سلاو عزیزان لوانی امرو دا درباره ایسن و ترینکن قصده کین فیر دبین که بشکل خواردن و خواردن وکان به زمان آلمانی چی پیدا ترید و هر وحا چند بابتی چی تر ایسا دین باسی بابتی چی رزمانی دکین که لموانه داهه و زور گرینگا و لطواوی زمانی آلمانی پیویست من باو بابتا دبیر بوی پیویست با باشی فیر بین اویش بریتیر لا این دفینیتا آرتیکل واتا آرتیکلی نناسراو پیناسا نکراو خوی لزمانی آلمانی دو جور آرتیکل هیا آرتیکلی نناسراو این دفینیتا آرتیکل و هر و ها دفینیتا آرتیکل آرتیکلی ناسراو استعیم سرطا بس فیری این دفینیتا آرتیکل دبین که چند جوری هیا و لگل ناوکان چون بکردید این دفینیتا آرتیکل دابش دبید بسر هر یگلا وگ دبینین لسر و نسیوما ماسکولین کلوانی پیشتریش باس من کرد ماسکولین و ترگزینر نویت خوم بیلاین و هر وحا فیمینین رگزی می ایستا بزنین با رگزی نر ارتیکلی نناسراو چیا با رنگی شین رگزی نر رنگی شین ورده گرد کواتا با رگزی نر ارتیکلی نناسراو بریتی لا آین برنگی شردیاریم کردوا با رگزی نیر بکردید با بلاین نویت خوم اویش هر آین بکردید بلا ما گبین برنگی سوز دزدیشانم کردوا که وقت دیوازی هیا لنوان رگزی نیر و بلاینکا بی رگزکا بپی وشکان دا گورد وشکا لزمانی آلمانی کاما جوری ورگردوا که وقت با ماسکولین رگزی نیر آین با نویت خومیش هر آین و با فیمینین رگزی می آینه ورده گرید. آینه که او برانجی سور دست نشانم کردیم. که واتا همو او وشانه که رگزی می ورده گرن ده توانی ارتیکلی آینه با بکر بین. زنه اویشتگ به خواردنگ به مروفگ به هر بابتیگ بیتن. که بابتی امرو من درباره خواردن و خواردنویم. استادین زنین او ارتیکل ندیارانه ننسراوانه لگل او وشانه چون بکردید. با اون بابطه چون که درباره خوارن خوارنوی بوی ببینه زیادتر باسی بابطه که دکیم وگده بین نوینه یکم سیوه که سیو که بزمانی آلمانی پیده اوترید اپفل سیو بزمانی آلمانی پیده اوترید اپفل همو گوشیک همو ناویک باشا نگوشه همو ناویک لزمانی آلمانی ارتیکلی هیا ارتیکلی نناسراو نناسراویشی هیا که اما ایستا تنها فیری ارتیکلا نناس راو که دبین. ارتیکلی نناس راو بو وشی سیو اپفل رگزی نیر ورده گرید بو دبیت این اپفل که واتا سیو لزمانی آلمانی رگزی نیری ورگردوا بو دبیت ارتیکلا نناس راو که دبیت این که برنگیشی نسیوما این اپفل کولا وقت دبینن قطعه کولا لزمانی آلمانی رگزی مینه ورگرتوا ناوی کولا ناو وکو ناو رگزی مینه ورگرتوا بویا وقت باس من کرد ارتیکلی نناسراوی آینه ورده گرد کواتا این دفینیت ارتیکلی کولا بریتیه لا آینه کولا وینه سیم که بریتیه لسامونک سامون که لزمانی آلمانی پیده او ترید بغوت پی تی ایر عادتا بغیر دخوین ریتوا بغوت که واتا دبیت این بغوت که بیلاین بیرگز دیاری کرا و او وشه بغوت وشه سامون لزمانی آلمانی
ڕێگەزی بۆ دیاری نەکراوە، بێ لایەن دانراوە، نۆیتخۆم، بۆیە دەبێتە ئاین بغۆت. وەک دەبینم بەڕەنگی سەوزیش نووسیمە بۆ ئەوەی جیا بکرێتەوە لەگەڵ ماسکولین، لەگەڵ ڕێگەزی نێر، کە بۆ نمونە سێوەکەش هەر ئاینی وەرگرتووە بەڵام ڕێگەزی نێرە. کەواتە سێو ڕێگەزی نێری بۆ دانراوە دەبێتە ئاین ئەپفل. کۆلا ڕێگەزی مینەی بۆ دانراوە دەبێتە ئاینە کۆلا. بغۆت سەمون بێلایەن بێڕەگەز دانراوە دەبێتە ئاین بغۆت. هەروەها تۆماتە، تەماتە لە زمانی ئەڵمانی ڕەگەزی مینەی وەرگرتووە، ئەویش دەبێتە ئاینە تۆماتە، ئاینە تۆماتە. ئەوە ئەگەر وشەکە تاگ بوو، باشە سینگولا بوو. زینگولا واتە تاک، زینگولا لە زمانی ئەڵمانی بە واتای تاک دێت. ئەگەر وشەکە تاک بوو ناوەکە، بۆ نمونە یەک تەماتە یاخود یەک سێو، ئاین یاخود ئاینە بەکاردێت. ئەی ئەگەر ببێ بە کۆ، بۆ نمونە لە زیاتی تەماتەیەک چەند تەماتەیەک، یاخود لە زیاتی سێوێک چەند سێوێک، ئارتیکڵی نەناسراو تەنها لەگەڵ تاکدا دەنرێت. ئارتیکڵی نەناسراو تەنها لەگەڵ ناوی تاکدا دەنرێت، واتە تەنها دەتوانی بڵێ ئاین ئەپفل، ئاینە تۆماتە. باشە، یعنی یەک سێو یەک تەماتە. ئەگەر ببێتە زیاتر لە دانەیەک، ئەو کات ئارتیکڵەکە نامێنێت. وەک دەبینن لە تەنیشت وێنەی سێوەکە ئارتیکڵەکە نەماوە، تەنها بووەتە چی؟ ئەپفل، ئەپفل، ئەپفل. ئایەکە دوو نقطەی وەرگرتووە، ئا ئوملاوت، وەک لەوانی پێشتر باسمان کرد لە پیتەکان، بە ئێ دەخوێنرێتەوە، کەواتە دەبێتە ئەپفل. کەواتە ئارتیکڵی نەناسراو بۆ کۆ بەکار نایەت، نامێنێت، تەنها وشەکە گۆڕانکاری بەسەر دادێت. بۆ نمونە ئەگەر یەک سێو بێت دەڵێ ئاین ئەپفل، بەڵام ئەگەر دوو سێو بێت، بۆ نمونە کۆمەڵە سێوێک بێت، ئاینەکە نامێنێت، ئاین لا دەبدرێت. بۆ نمونە ئێستا لێرە سێ سێومان هەیە، کە لەوانەی پێشووتر ژمارەکانمان خوێندووە، سێ بە زمانی ئەڵمانی پێی دەوترێت دغای، کە لێرە سێ سێومان هەیە، دەتوانین بڵێین دغای ئەپفل، دغای ئەپفل. و هەروەها بۆ تەماتەکانیش دەبینین دووبارە ئارتیکڵە نەناسراوەکە نەماوە، کە وگوتمان بۆ کۆ بەکار نایەت. تەماتەکان دەبینین لە ئەگەر یەک دانەوی پێی دەوترێت ئاینە تۆماتە، ئاینە تۆماتە، بەڵام کاتێک دەبێتە کۆ، ئاینەکە لا دەبدرێت، دەبێتە تۆماتن، کەواتە ناوەکە دەگۆڕێت، وشەکە دەگۆڕێت. تۆماتە لە کۆتایی ئێن بۆی زیاد دەکرێت، دەبێتە تۆماتن. بۆ نمونە لێرە پێنج تەماتەمان هەیە، پێنج وە گوتمان فێری بووین، لە زمانی ئەڵمانی بە پێنج دەوترێت فنف، کەواتە ئەگەر یەک تەماتە بی دەڵێن ئاینە تۆماتە. ئەگەر بۆ نمونە پێنج تەماتەمان هەبیتن، ئاینەکە لادەبدرێت بە ژمارە یاخود بە نووسین، ژمارەکە دەنووسی. بۆ نمونە پێنج تەماتەمان هەیە، دەڵێن فنف تۆماتن، فنف تۆماتن. ئەوجارە دەین باسی ئیندیفینیتە ئارتیکڵ ئوند نێگاتیڤ ئارتیکڵ دەکەین. ئیندیفینیتە ئارتیکڵ وەک گوتمان واتە ئارتیکڵی نەناسراو، نێگاتیڤ ئارتیکڵ واتە ئارتیکڵ، ئارتیکڵی نەرێنی، نەرێنی، نێگاتیڤ واتە نەرێنی. کەواتە لێرە ئەو ئارتیکڵانەی کە هەمانە، ئەگەر بۆ نمونە تەماتە بێت، وەک لە وێنەی یەکەم دامناوە بە وێنە و هەروەها ڕستە، داس ئێست ئاینە تۆماتە، داس ئێست ئاینە تۆماتە، واتە ئەوە تەماتەیەکە، داس ئێست واتە ئەوە، ئاینە تۆماتە تەماتەیەک. یاخود وەک لە وێنەی دووەم دەبینن سێوێک، داس ئێست ئاین ئەپفل، داس ئێست ئاین ئەپفل، ئەوە سێوێکە. لە وێنەی سێم داس ئێست ئاین بغۆت، داس ئێست ئاین بغۆت، ئەوە سەمونێکە. هەموو ئارتیکڵە نەناسراوەکان بۆ وشەکان دامناوە بە ڕەنگی تایبەت بەخۆی. بۆ نمونە دیتۆم ئاینە تۆماتە ڕەنگی سووری وەرگرتووە، وەک تازە فێری بووین، ئاین ئەپفل ڕەنگی شینی وەرگرتووە، ئاین بغۆت ڕەنگی سەوزی وەرگرتووە. کەواتە ئەگەر بڵێی
أو بونمونة تماتي دلي داس إست أين توماتا داس إست أين أبفل داس إست أين بروت أجر كوبيت أجر كوبيت بونمونة لويني كوتاي لدست سبشاشة كواز دكم پنس تماتيا كواتا زيادة لدانيكا بوية وقوت من أرتيكلكا نامينت أين لا دبردريت أين توماتا أينك لا دبردريت تنها توماتن دمينتوا هر وها كاركش غوران كاري بسرداد الوقت دبينن لا رستي كم داس است بكاراتو است وكو فير بكاراتو است وكو كار بكاراتو كلا كاري زين ورمان گرتوا كلو انا كاني بيشتر باسي لقداني كار مان كلا قل زينا وكان وتمان فير بي زين دبيتا است وهر وها بوكوش دبيتا زنت باشا است ليرا زیادتر لە تەماتەیەک مانهێ پێنج تەماتەمان هەیە بۆیە هەم کارەکە گۆڕانکاری بەسەر هاتووە هەم ئارتیکڵە نادیارەکەش نەماوە داس زینت بۆتە داس زینت تۆماتن واتە ئەوانە تەماتەن ئەوانە کە دەڵێ ئەوانە کەواتە زیاتر لە دانەیەکە داس زینت تۆماتن ئەوانە تەماتەن ئێستا ئەوە هەمووی لە حاڵەتی ئەرێنی بوو پۆزەتیڤ بوو باشه اگر بلی اول تماتیکا که وقت اول حالت ارینی که ایتی هست دیم فیر دبین چون دی کینا نرینی باشه بونو من دلین اول تمات نیا یا خود اول سیونیه یا خود اول بغود نیا سمون نیا اگر بمانه بلین بونو من وینه چی تمات دن راو بلام چی من نوسیو دست است کین اپفل اول سیونیه وینه یکم دو رسته هیا دو رسته ما کنمونه دانه ها لرسته یکم وگده بینن دلین داس است کین اپفل ما بست ما لطماتا که دلین او سیو نیا کواتا اگر بتوه ارتیکلی نناس راو لحالتی ارینی بی که نرینی این دبیتا کین وگده بینن سیو این اپفل اگر بی که نرینی دبیتا کین اپفل داس است کین اپفل اوا سیو نیا داس است بالکوچیا لرستی دوم داس است این توماتا او توماتیکا کواتا اگر بلین او توماتیا و گوتمان دلین داس این توماتا بلام او وینی توماتیا اگر بلین او سیو نیا دلین داس است کین اپفل کواتا این دبیتا کین لوینی دوم وینی سیوکا بلام نوسیو مانه داس است کین آی داس است کین آی آی واته هلکا وکو بیرگس و بیلین دزنشان کراو بوی اویش هر آین ورده گریت آین آی اگر بی که نرینی گوتمان آین دبیتا کین داس است کین آی اوا هلکا نیا بلکو چیا لرستی دواتر جوابی دراوتو داس است این اپفل داس است این اپفل او سیوکا وینی سیم سمونیکا و گوتمن بغوتا لتنشتی نوسیو معنی داس است کین اوغانج داس است کین اوغانج واتا او پرتقال نیا اوغانج واتا پرتقال ارتیکل ناس را وکی بریتی لعینه عینه ورده گرید بلام چونکه بوتا حالتی نگاتیف بوتا نرینی عینه دبیتا کاینه داس است کاینه اوغانجه اگر پرتقال باید دمان بود داس است عینه اوغانجه عینه اوغانجه بلام مادم بوتا نگاتیف دلین داس است کاینه اوغانجه بلکو چیا داس است عین بغوت داس است عین بغوت او سمونیکا او هموی لحالتك اگر وشکت تاگ بو ایست دین سر اوی که ناوکه ببیتا کو گوتمان لارتیکلی نناس راو اگر ناوکه تاگ بی این یا خود این ورده گرید بلام اگر ناوکه ببیتا کو واتا ببیتا زیادر لیک دانا او کاد این و این لاده تید تنها ناوکه وشکه گورانکاری بسر داده بلام لحالتی نرینی وانیا لحالتی نرینی ارتیکلی نناس راو بکر دید بۆ نمونە وەک دەبینن لە وێنەی کۆتایی بریتیە لە سێ سێو واتە زیاترە لە دانەیەک
نوسی و معنی داس زند که حتی ویر بکش گوران کاری بسر داده داس زند کاینه توماتن کاینه بکرده که حتی با کو نرینی ارتیکلی ننست راو نرینی با کو با زیادتر لدانه دویتا کاینه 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 با پلوغاله با کویا باشا داس زند کاینه توماتن اوانه سیو نین اوانه اوانه داس زند و تا اوانه کاینه توماتن اوانه سیو نین ایتین اوانه داس زند اپفل داس زند اپفل اوانه سیون که و تا اوی لیر فیر بوین اویا ارتیکلینه ناس راو بونو منو بوشی که رگه زیمینه به اینه ورده گرد بو نیرینه این ورده گرد و هر وحا بو بیلاین این ورده گرد و بو کو هیچ ارتیکلی گور نگرید تنها و شکا لطاک و دکریتا کو بونو منه دازین توماتن اوانه توماتن و اگر بی که نیرینی این دبیتا کاین و این دبیتا کاینا و هر وحا کو کاینا ورده گرید